لە بەشی دووەمی پرسیارەکەیە بەبێ بەکارهێنانی ترانسفۆرمەرەکە ئەو ئینێرجیە ترانسفێرەکەین ئەڵێ how much power would be lost through transmission if the generator's output EMF were 4500 volt یعنی ئەمە کە ئەوەی یاینێ ڤۆڵتی سێندەکە یعنی ترانسفۆرمەرەکە بەکار نایەنی لێرە ئەڕەکەمان هەبوو لەسەرەوە 290 ئۆم بۆیە لێرەیە I سنتە دۆزینەوە بۆی پاوەر سنت و V سنت پاوەر سنت ئیکۆڵە بە I سنت تایمسی V سنت ئەمە without using transformer بەبێ بەکارهێنانی ترانسفۆرمەرەکە I سنت ئیکۆڵە بێ بە پاوەر سنت over V سنت پاوەر سنت 510 پاوەر 6 V سنت 4500 ئیکۆڵە بێ بە 1111 ئەمپێر بۆی ئەمە ئینپوتەکەمەوە لە ناو پاوەر لۆستەکە بۆی پاوەر لۆس دۆزمەوە بەبێ بەکارهێنانی ترانسفۆرمەرەکە ئەمە کەرەنتەکەمانە سکوێر یەکەین تایمسی ڕزستانسەکە یەکەین نەمبەرێکی زۆرمان بۆ دەرەچێت لەبەرەوەی پاوەر لۆس زۆر دەرەچێت چونکە ترانسفۆرمەرمان بەکارنێناوە ئەکاتە 356 ملیۆن وات بیکەم بە ساینتیفیک ئەکاتە 3.6 10 power 8 وات و ئەبێ بە 3.6 10 power 5 کیلۆوات ئەگەر دیقەت بن لێرەیە پاوەر لۆسمان زۆرە بەبێ بەکارهێنانی ترانسفۆرمەر بەڵام لێرەیە پاوەر لۆستمان لە چاو ئەمەیان زۆر کەمترە کە ترانسفۆرمەرمان بەکارهێناوە Question 52 ئەمەش پرسیارێکە کە سێلف ئینداکتانسمان هەیە کۆیلمان هەیە بەڵام ئیمپیورە ڕزستانسی هەیە و بەڵام لەم پرسیارەیە پیور ڕزستانسیشمان ئەڵێ NRLC series circuit made up a coil of self-inductance ئێڵەکەی 50 ملی هێنریە and resistance 10 ohm ئەمە ئاڕی کۆیلەکەیە ئەمە ئێڵی کۆیلەکەیە A capacitor of capacitance 200 microfarad and a resistor of resistance 12 ohm ئەمە pure resistance if the effective value of the source is 100 volts and its frequency 60 Hz. Find the effective value of potential difference across each the coil, capacitor and resistance. کەواتە وتمان کاڵێ effective بە V total تێنەگەین لەبەرەوەی کاڵێ کرۆسی کۆیلەکە بێ بە V coil capacitor VC pure resistance-ەکەشمان VR بەڵام لێرەیە ئەم پرسیارە پێویستم بە کەرێنتە بۆی یەکسەر ئەچم بۆ چ ڤۆڵتجێکی یاومەتێ لە پرسیارەکەیە V تۆتەڵی یاومەتێ یان V effective بۆ یەکەم شت ئەتوانم I total یان I effective دۆزمەوە کە ئەکاتە V effective over Z V effective مەیە 100 ڤۆڵتە بەڵام زێتم نییە زێت ئیکۆڵە بێ بە سکوێر ڕووتی ئاڕی کۆیل پلەسی ئاڕی پیور سکوێر پلەسی XL minus XC سکوێر ئەهان لێرەیە کۆیلەکە XL شیە و ئاڕی شیە و بێجگە لەم ئاڕە پیور ڕزستانسیکشمان هەیە بۆیە یەم لێرەیە نە XLم هەیە نە XCم هەیە XL ئەکاتە 2πFL XC ئەکاتە 1/2πFC بۆی XL ئیکۆڵە بە 5.65 ohm XC ئیکۆڵە بە 13.3 ohm ئاڕی کۆیلەکە 10 ئۆمە ئاڕی پیورەکەش 12 ئۆمە ئینپوتیانەکەم زێت دۆزینەوە کاتە 23.3 ohm ئەنجا زێتم هەیە V تۆتاڵیشم هەیە توانم I تۆتاڵ دۆزمەوە کاتە 4.3 ئەمپێر ئەم کەرێنتەی کە هەمانە لەبەرەوەی سیریە سێرکتە ئیکۆڵە بە IR کۆیل ئیکۆڵە بە IR پیور ئیکۆڵە بە IL IC هەمووی کە هەمان یەکەمیان کاڵین V کۆیل کۆی پرسیاری پێشووتر کە باسمان کرد ئیکۆڵە بە VR کۆیل سکوێر پلەسی VL کۆیل سکوێر VR کۆیلم نییە کاتە IR تایمسی R کۆیل IR 4.3 R کۆیلەکەش 10 مەڵتیپلایەکەم دوای سکوێر یەکەم پلەسی VL ژەکاتە IL times XL IL 4.3
ئەرە و کەرنتەیە کە لێرە دۆزیمەتەوە بۆ هەمووی سەیمە بێت و XL ئیکۆڵە بە 5.65 ئەمە تایمس یەکەم و سکوێر یەکەم دوایی پڵەسیانەکەم و سکوێڕوتی وەرەگرم V کۆیل ئیکۆڵە بە 49.4 ڤۆڵت VC ئیکۆڵە IC تایمسی XC IC مێ 4.3 XCش مێ 13.3 ئیکۆڵە بە 57.3 ڤۆڵت VR پیور ئەکاتە IR پیور تایمس R پیور ئایەکان هەمی سەیمە 4.3 R پیورەکەش ئەکاتە 12 کەواتە کاتە 51.6 ڤۆڵت لە بەشی دووەمی پرسیارەکەیە The frequency of alternate current that allowed the circuit to resonate وتمان هەر کاتێک کەوتی ڕیزۆنانس فریکوێنسیەکمان ئێمە ڕوڵەکەیەتی ئیکۆڵە بە 1/2 پای سکوێڕوتی LC Lم هەیە 1510 power negative 3 Cش مەیە 210 power negative 6 بۆیە ئەمانە هەمی مەڵتیپلایەکەم و دوایی 1/. ئەم نەمبەراکەم فریکوێنسی ڕیزۆنانس ئەدۆزمەوە کاتە 92 هرتز. Question 53 ئەڵێ inductive coil of resistance 80 ohm سەمە کۆیلێکمەیە ئاری کۆیلەکەمان 80 ئۆمە inductive impedance-ەکەی XL-ەکەی 60 ئۆمە is connected across AC source effective value 200 volt frequency 60 Hz یەکەمیان Z یەوێت impedance total impedance Z of the circuit Z equal R coil plus R pure لە براکێتە سکوێر plus XL minus XC square ئەمە یەکسەرە نووسم بەڵام ێستا لەم پرسیارەیە XC نییە کانسڵیەکەم R pure نییە کانسڵیەکەم بۆیە Z equal بە سکوێڕوتی 80 square plus 60 square equal بە 100 ohm لە بەشی دووەم پرسیارەکە ئەڵێ effective value of current in a circuit نیوتو across capacitor نازانم چی لەبەرەوە I total دۆزمەوە لێرە I effective equal بە I total کاتە V total over Z Vم هەیە 200 volt Z تیش 100 equal بە 2 ampere ئیتر ئەمە ئەگەر هەرچێکی کە داواکە بۆ هەموو کەرنتەکان سەیمە بێت C ئەڵێ the capacitance of capacitor that should be connected in series in order to obtain resonance لەبەرەوەی داوای سیەکە لە پرسیارەکەیە بەڵام XCمان هەر نییە بەڵام لەبەرەوەی ڕێزۆنانس XL equal بە XC کاتە 60 ohm لەبەرەوە سیە کاتە 1/2 پای F XC XCم هەیە و فریکوێنسیشم هەیە 60 هرتزە کەواتە ئینپوتیانەکەم سیە کاتە 4410 power negative 6 فاراد equal 44 microfarad ئەم بەشی پرسیارەکەش وردەکاریکی زۆری تێ ئاگادار بە the expression of the instantaneous value of current during resonance لێرەشە ئەڵێ during resonance بەڵام لێرەیە I instantaneous ئەکاتە I m ساینی ئۆمێگاتی ئێمە زانین ئۆمێگا ئەکاتە 2 پای F کەواتە ئەکاتە 120 پای بەڵام IM نەبێ I effective دۆزمەوە ئەنجا بیکەم بە IM و ئینپوتی کەم IE equal بە VE over Z ئاگادار بە ئەم I effective لەگەڵ ئەمەیە سەیم نابێت لەبەرەوەی لێرەیە ئەڵێ ڕیزۆنانسە V effective 200 ڤۆڵتە بەڵام Z equal بێ بە R equal بێ بە 80 بۆیە 200 divided 80 کەمە کاتە 2.5 ئەمپێر ئەنجا ئەیکەم بە I maximum equal بە I effective times square root 2 بۆیە هەرەتوانم نەشیکەم بە یەک نەمبەر لێرە ئینپوت یەکەمەوە لە جیاتی I maximum کاتە 2.5 square root 2 ساینی 120 پای تایم Question 54 given an AC source instantaneous potential difference ئەمە instantaneous voltage یاوینەتێ کە کاتە 100
times square root 2 sin 100 pi t ئەمە VMە و ئەمەش ئۆمێگایەکە یاوینەتە لە پرسیارەکە. A pure resistance 20 ohm. A coil of self-inductance 3.5 pi Henry. Neglected resistance and the capacitor كمان چەنە سیە كمان 1 divided 4500 pi farad. All connected in a series across of source. Calculate یەکەمیان inductive impedance XL, capacitive impedance XC, total impedance Z. XL equal 2 pi FL. Frequency ئەکاتە omega over 2 pi یانەشتوانین یەکسەر ئۆمێگاکە تایمسی L بکەم. هەردوو تەکنیکەکە بێت. ئەشتوانم فریکوێنسیەکە بدۆزمەوە. فریکوێنسی کۆڵە بە ئۆمێگا دیڤایدی 2 pi ئەو فریکوێنسیەکەمانە و ئەو کاتە XL کاتە 60 ohm. XCش ئیکۆڵە بە 1 over omega C. 1 over ئۆمێگاکەمان 100 pi و X یەکەشمان 1 over 4500 pi. ترەمە کالکولیشنەکەی کاتە 45 ohm. Z ئیکۆڵە بە R square plus XL minus XC square هەمی لەژێر square rootە. کاتە Z ئیکۆڵە بە 20 square plus 60 minus 45 square ئیکۆڵە بە 25 ohm. لە بەشی دووەمی پرسیارەکە effective current of the circuit IE داوا کردووە. IE ئیکۆڵە بە VE over Z. بەڵام لە پرسیارەکەیان لە instantaneous voltageەکەیە VM هەیە. VM divided square root 2 ئەبێ بە V effective. ئەما کاتە 100 times square root 2 divided square root 2 ئەم دوانە کانسڵە بن 100 ئەمێنێتەوە. Z ئیکۆڵە بە 25 بۆیە I effective ئیکۆڵە بە 4 ampere. Question 55. A capacitor of capacitance ئەمە سیەکەیەتی 400 microfarad connected series to a pure resistance of resistor of resistance 10 ohm across AC source of frequency 250 over pi hertz if the effective value of potential difference across capacitor يعني اما VC يعنيته قال across capacitor VC بويا لم برسيارانيا هر فيكي لناو برسياركا يعني اما يكسر اتشين كرنتيك للري او فولتج او دوزينو يسأل لي كم يعني عليه effective potential difference across pure resistance يعني داوي VR ركا اما زاني VR equal ب IR times CR R هي 10 ohm بلام IR نيا بەهۆی چیەوەی دۆزمەوە بۆی ئەم ڤۆڵتجە کە لێرەیە هەمە IC ئیکۆڵە بە VC over XC. IC VC مان هەیە 18 بەڵام XC شم نی. XC ئیکۆڵە بە 1 over 2 pi FC بۆی XC ئیکۆڵە بە 5 ohm VC شمێ 18 کەواتە IC کە ئیکۆڵە بە IR ئیکۆڵە بە 3.6 ampere. ئەنجا لە بەشی دووەمی پرسیارەکەیە maximum value of potential difference ئەمە داوای VM ئەکا بۆیە بێ V effective بدۆزمەوە ئەنجا بیکەم بە VM. V effective ئیکۆڵە بە V total ئیکۆڵە بە VR square plus VC square. VR شم هەیە لێرە دۆزیمەتەوە و VC شمێ 18 square یانەکەم و plus یانەکەم دوای square root وەرەگرمە کاتە 40.25 volt. ئەنجا چۆن بیکەم بە VM ئەوەی ڕادیکەڵەکە بەکارهێڵم VM ئیکۆڵە بە VE square root 2 بۆ ئیکۆڵە بە 56.9 volt. C ئەڵێ represent vectorially potential difference across the resistance across the capacitor and the source. ئێمە زانین لە کاتی سیریە سێرکتا کە فەیسر دایاگراممانە کرد بۆ V total. ئێستا لەم پرسیارەیە VR مێ و VC مێ کەواتە V total یەتە بەشی خوارەوە و ئەنگڵەکەشمان نێگەتیڤە بێ. شتوانین لەم پرسیارەیە ئەنگڵەکە بدۆزیتەوە ئەنجا
کە نێگەتیڤ دەرچووە و کاتە فەیسە دایاگرامەکەی v تۆتال لە بەشی خوارد. بەڵام ئێستا لە پرسیارێکە vl و vr مە بووە ئەو کاتە v تۆتال ئەچووە بەشی سەرەوە. فەیس دایاگرامەکەی v تۆتال یەتە خوارەوە. ئاخر پرسیاری چاپتەر ڕڤیوەکە پرسیاری 56 لەسەر پەرەڵل سێرکتە. ئەڵێ an AC source effective value 50 volt of V total unity connected across parallel combination of resistance RK 300 ohm, inductive impedance XL 600 ohm, capacitor of impedance يعني XC 200 ohm. Calculate the following. Impedance of the circuit داوای زێتەکە بەڵام مادەم پەرەڵل سێرکتە ئێمە ئەم ڕوڵەمان هەیە بۆ زێت ئیکۆڵە بە 1 over square root 1 over r square plus 1 over xc minus 1 over xl square. ئینپوتیانەکەم r و xc و xl زێتە دۆزمەکە 212 ohm. دووەمیان effective value of current path through resistance يعني داوای IR ەکات inductor IL capacitor IC. کاڵێ effective value path through يعني across resistance inductor inductanceەکە لەگەڵ capacitorەکە. بەڵام ئێمە زانین لە پەرەڵل سێرکتە V total و VR و VL و VC و هەمیان سەیمن ئەکاتە 50 volt. بۆ ئەگەرمێ IR بدۆزمەوە کاتە VR over R ئەمە Ohm's law. VR مێ 50 voltە Rش مێ 300 ئەکاتە 0.167 ampere. IL ئیکۆڵە بە VL over XL. VL 50 voltە XLش 600 ئەکاتە 0.083 ampere. IC ئیکۆڵە بە VC over XC. VC سەیمە لەگەڵەوانێکە 50 XCش 200 ئیکۆڵە بە 0.25 ampere. C بەشی سەیم پرسیارەکە effective value of current of the circuit ئەمە یعنی I total I effective ئیکۆڵە بە IR square plus IC minus IL square هەمووی مەیە ئینپوت یەکەم و I total دۆزم و یان ئەتوانم بە ڕێگەیەکی کە I total ئیکۆڵە بە V total over Z. V total 50 و زێتیشمانێت 212 ئیکۆڵە بە 0.24 ampere. دیش فەیس دیفرەنسیەوێ تۆتال کەرێنتەکە و پۆتێنشال دیفرەنسەکە ثێتا ئەکاتە تان ئینڤێرسی IC minus IL over IR. هەموو کەرێنتەکانمێ ئینپوت یەکەم ئەکاتە 45. مادەم لێرەیە ثێتاکەم پۆزەتیڤ دەرچووە کەواتە ئەڵێم I total leads V total ئەکات by ئەو ئەنگڵەی کە هەمە 45 degree. سەرکەوتوو بن خوێندکاران بەس هەوڵ بن پێشتر ئیکوێشنەکان جوان لەبەرکەن و ئەنجا ئەم پرسیارانە لەگەڵ ئەم ڕیڤژنەی کە کردمان لەگەڵ ئەمەیە بیکەنەوە. بە هیوای سوود بۆ هەمووتان. سەرکەوتوو بن.